پەرداخە ڕۆژانە پێیان پێنام. چایەکەکەمان ڕێ. ئەوە چاوەڕێ. یا کراس گیراوە لەو کراس. چاوەڕێ ڤیدیۆی دەگەڵ ئەم برادەرەیە. ئارە جوان جانە شەکەمان تا. ئەی کوڕەکە خۆ. زۆر سەردانی سەیرانگای گۆڵەکەن بە ڕێژەیەکی بەرچاو، بەڵام لەسەر ئەم کاتە بۆنی جەوی سارد و کاتەکەی نالەبارە کەمتر خەڵک دێنا. لە هاوین و لە بەهارانە زیاتر گەشتیاری زۆر ڕووی تێکا بە ڕێژەیەکی بەرچاو، یعنی زۆرە. نا، جەوەکەی ئەونە سارد، ینی تا ڕادەیەک ئێستا ئەم ماوەی پێشوە چوو بە پلە چوو بە ژێر صفر، ینی بە ڕێژەیەکی بەرچاو سەرمایەکی زۆر هەیە، بەڵام لە هاوینانە ئەو سەرما نییە، کەمترە. بۆیە لە هاوینانە ینی جەوەکە خۆشترە و خەڵک بۆ مانەوەی، هەرچەند خزمەتگوزاریی کەم بۆ کراوە، شوێنی مانەوە نییە، بەڵام یعنی تا ڕادەیەک جەوەکەی خۆشە بۆ مانەوە لە هاویندا. سەیرانگای سێکوان هەیە، بەڵام گۆڵێ یعنی بە ڕێژەیەکی بەرچاو خەڵک سەردانیەکە، چونکە بۆنێم ئاو و خەیتەران و جەوێکی خۆشی هەیە، بەڵام سەیرانگای سێکوانیش هەیە و هەروەها نەبووکەی، بەڵام ئەو بە ڕێژەیەکی بەرچاو یعنی خەڵک سەردانی ناکات، تەنها بۆ بۆنێک یا بۆ شاییەک یا بۆ شتێک. بەڵام لێرە خەڵک زۆر سەردانی دەکات بۆ یعنی جەوێکی خۆش وەرەگرێ، ئاوەکەی خۆشە. ئەجا لێرە ئەم گەرمکاوە هەیە، ئەمە شتێکی تایبەتە لێرە، یعنی ئەمە زۆر کەس سەردانیەکە بەڕاستی. گەرمکاو هەر ئاوێکی، یعنی ئاوەکەی گەرمە بەردەوام، زستان و لە هاویندا خەڵک زۆر سەردانی دەکات، یعنی شتێکی جوانیشە و شتێکی کەمە. وەڵی ئەوە 3 مانگ زیاترە بێ، 3 مانگ زیاترە بێ ناتم بۆ ئێرە. وەڵی خوێندنمان، وەڵی لەبەر خوێندن و لەبەر ئیش و بە هاوینا فەلاحە دەکەن، هەر لەم ناوچەیەکن ئالە و لاوەیەکن لەو لا گۆڵێەوە تەماتە ئەکەین، لێرە شووتیەکەین، کوولەکە ئەکەین، بیبەرەکەین، ئەم شتانە زیاتر لەم ناوچانە. وەڵی ئەم ساڵ باش بۆ، بەس ساڵانی پێشتر فرۆشی کەم بۆ، لەبەرەوەی لە ئێرانەوە زۆریەت، ئیتر لەم فرۆشی کەمە بێتەوە، پارەش ناکات. لە کۆن و خەڵک هاتووە بە وەکو شفا بەکاریان هێناوە، ماوە گەرمە بریانەوە، خواردویانیانە بۆ خۆی تیا شۆردووە، تێدی بۆ نەخۆشی چاکە. ئێستاش خەڵکەیە بازستانەکە ماوە گەرمە یە لێرە خۆ شۆرە، یە لێرە لەم ئاوا باتۆڵێ لە ماوە چاکە. سەیرانگە گۆڵێ بەخوای خزمەت گوزاریە نەکرا. ئەو جادۆشتا ئەم جادەوە تا خۆتان لێوەی هاتن، جادەیە زۆر ناخۆشە و سارین کە بەرز نەبێ بە زستانە هەر ناتوانێت لێرەوە بێ، ئەگەر جادە ئەگەر بەفریشی لێ نەباری. والله ئەوەیان نازانم، بەس ئەو بەرەوەی کە خۆش کراوە و کەپروشتە هەمووی کراوە و هەمووی چەوی تیا ڕۆکراوە، جادەکەی خۆش کراوە، هەمووی خاوەنی کەپرەکان وایان لێ کردووە، خاوەنی کەپرەکان وایان لێ کردووە. اینجا دوکان و شتیشی واتیا لەبەر ئەوانە خزمەتیان کردووە.